چاودێران و ڕۆشنبیران و چالاکوانانی کۆمەڵگەی مەدەنی لە دەڤەری گەرمیان داواکارن کە حکومەتی هەرێمی کوردستان جیاواز لە تورکیا کە نەوتی پێداتێتە بڕێنێ بۆ وڵاتانی دیکە وەک سەرچاوەیەکی ئابووری پشت بە سەرچاوەی دیکەی ئابووری ببەستێ تەنانەت ئەگەر لە ڕێگەی ناردنی نەوتی شۆبێ لە ڕێگەی ئێرانەوە هەڵکەوتەی جوگرافی ناوچەکەش وە هەڵکەوتەوێمە توانین مەسەلەن لێراوە لەگەڵ ئێرانە بتوانین پەیوەندیەکی ئابووری پرۆتۆکۆڵی پاش ببەسرێ لە چەند بوارێکە لە ڕووی جوگرافی لە ڕووی گەشت و گوزاریوە لە ڕووی لە ڕوانگەی نەوتەوە لە ڕوانگەی لایەنی تری زراعیوە پیشەسازیوە ئەمانە دەتوانرێ سوودی لێ وەربگرێن تورکیاش وڵاتێک نییە کە زیاد لە حەت ئێمە بڕوامان پێی بێت چکە ئێمە پێشتر چەندین کاریگەری هەبووە لەسەر وڵاتەکەمان و یەکێک بۆ لە وڵاتانەی کە داگیرکەر بووە لە داگیرکەر بووە بۆ وڵاتەکەمان نەکو بنیاد نەربێت ئەلبەتە ئێمە دوای کودەداکەی تورکیا لە هەر شوێنێکی ترەوە ئێمە منفەزیەکە بێ حەقواایە بیدۆزینەوە بۆ ئەی بژێوی خەڵک نەکەوێتە مازەقگ لە بەرو ئەو کوتایە ئێستا حالیان بۆتە خراپی ناو تورکیا بۆی هەیە خراپتریش بێ ئەمە بۆ کوردستان مای خراپە بەرپرسی کۆمیتەی محەلی گەرمیانی حزبی شۆی کوردستانیش جەخت لەسەرەوە دەکاتەوە کە حزبی شۆی کوردستانیش لەگەڵ ئەوەدایە کە هەرێمی کوردستان پشت بە سەرچاوی جۆربەجۆر و دەروازەی زیاتر ببەستێ بۆ بەهێزکردنی پێگەی ئابووری ئێمە تەنها لەگەڵ ئەوە نین پشت بە سەرچاوی نەوت ببەسرێ لە هەرێمی کوردستان بۆ باشکردنی بارگوزەرانی خەڵک پێچەوانە کۆمەڵێک سەرچاوی تری گرنگمان هەیە ئەکرێ سوودیان لێ ببینێ لەوانە گەشت و گوزار لەوانە بەروبوومی جووتیاری و کانزاکان کە تا ئێستا دەرنەهێنراون کانزاکانی تری جگە لە نەوت ئەمانە کۆمەڵێک سەرچاوی گرنگن بۆ باری باشکردنی باری ئابووری لە هەرێمی کوردستان و گەشانەوە و بەهێزکردنی بواری ئابووری لە هەرێمی کوردستان کە ئەڵی سەرچاوی زۆر هەن ئەکرێت تەنها نەوت لە تورکیاوە نەڕوا پشت بە نەوت بۆ ئێران و لە بازاڕەکانی کەنداوەوە بفرۆشرێ و ڕێگە بدۆزرێتەوە بۆ دەرەوەی ئەم دوو وڵاتە بۆ نمونە لە ڕێگەی ئوردن لە هەر ڕێگەیەکی ترکە گونجاو بێ بۆ هەرێمی کوردستان ئەکرێ پشتی پێ بەسرێ بەڵام گرنگترین نقطە بۆ بژاننەوەی باری ئابووری لە هەرێمی کوردستان پشت نەبەستنە تەنها بە نەوت ئەکرێ بگەڕێنەوە سەر سەرچاوی تری پێویستکە لە هەرێمی کوردستان هەن بەگەرچی زیاتر لە چارەکە سەدەیەکە کورد حکمی خۆی دەکا بەڵام تا ئێستا نەیتوانیوە پشت بە سەرچاوی جۆربەجۆر و دەروازەی جۆربەجۆر ببینێ بۆ بەهێزکردنی پێگەی ئابووری لە کاتێکدا باس لە هەنگاونان دەکرێ بۆ سەربەخۆیی کوردستانیش بڕیار محەممەد کەناڵی ڕێگا دەڤەری گەرمیان